گۆڕانکارییەکانی کەشوهەوا و کەمی بارانبارین و دیاردەی وشکەساڵی بۆتە هەڕەشەیەکی مەترسیدار لەسەر عێراق و هەرێمی کوردستان بە تایبەتی. لە سۆنگەی ئەم بابەتەوە ئەمساڵ یەکێک لە گرفتەکان کە بەرۆکی هاوڵاتیانی گرتووە لە هەرێمی کوردستان کەمی ئاوی نیشتیمانییە کە بەرپرسانی حکومی بە بەردەوامی هۆشیاری دەدەنە خەڵک کە ئەمساڵ ئاستی ئاوی بەنداوەکانمان بە شێوەیەکی بەرچاو دابەزیوە، هەر بۆیە داوا لە خەڵک دەکەن کە بە پێی پێویست ئاوی نیشتیمانی بەکاربێنێ. ئەگەرچی حکوومەتی هەرێمی کوردستان و بەڕێوەبەرایەتی ئاو لە شارە جیاوازەکانی هەرێمی کوردستان بە پێی بەرنامە و پلانێک ڕۆژانە لە هەفتەکەدا چەند ڕۆژێک ئاو بەردەدرێتەوە و دابەش دەکرێت بەسەر هاوڵاتیاندا، بەڵام ئەمە کافی نییە بۆ ئەوەی کە پێداویستی ڕۆژانەی هاوڵاتیان پڕ بکاتەوە. لە پاڵ ئەمەدا بەداخەوە هەندێک لە هاوڵاتیانیش ناتوانن بەرپرسیارانە مامەڵە لەگەڵ دۆخەکە و مامەڵە لەگەڵ ئاوی نیشتیمانیدا بکەن بەو پێی کە کاتێک لە پێویستی خۆت زیاترە پێویستە بە لەوعەی ماڵەکەت بگریتەوە تاوەکو دراوسێکەت ماڵێکی دیکە سوودی لێوەربگرێ. من ئێستا لە بەڕێوەبەرایەتی ئاوی سلیمانیم هاتوومەتە ئێرە دەمەوێ سۆراغی بابەتێک بکەم سەبارەت بەوەی کە ئاوی نیشتیمانی لە چ دۆخێکدایە، تا چەند هاوڵاتیان بە پێی پێویست ئاویان بەسەردا دابەش دەکرێ و دەبێت چی بکرێ بۆی هاوڵاتیان هۆشیار بکرێنەوە بە پێی پێویست ئاو بەکاربێنن تاوەکو ئەم وەرزی گەرما و هاوینە و ئەم بابەتی وشکەساڵیە و دابەزینی ئاوی بەنداوەکان ئەم دۆخە بە سەلامەت تێپەڕینین و پشتیوان بەخوا بتوانین لە وەرزی پاییز و زستاندا قەرەبووی ئەم دۆخە بکەینەوە. لەگەڵما بن، لێرە لەگەڵ بەڕێوەبەری ئاوی سلیمانی قسە دەکەم، دواتر هەوڵەدەم لەگەڵ تیمێک لە بەڕێوەبەرایەتیەکە سەردانی چەند گەڕەکێکی سلیمانی بکەین تاکو بزانین دۆخی ئاو چۆنە و هاوڵاتیان تا چەند پابەندن بە پاراستنی ئەم سامانە نیشتیمانیەوە. لەگەڵما بن. لای جەنابت ئاشکرایە کە بارودۆخی ئاو لە هەرێمی کوردستان ڕەنگە لە ئاستێکی باشدا نەبێویش بە هۆکاری وشکەساڵی و کەمی بارانبارین و ئەو گۆڕانکاری خێرایانەشی کە لە کەشوهەوا ڕووەدا لە جیهاندا. ئێستە ئێمە لە چ دۆخێکداین سەبارەت بە ئاوی نیشتیمانی؟ دووبارە بەخێر بێن. زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە بۆ گەیاندنی هەندێک زانیاری و ڕێنمایی و بەرچاوڕوونی هاوڵاتیان و وشیارکردنی هاوڵاتیان. هەروەکو بەڕێزت ئاماژەت پێیا بەڵێ نەک هەرێمی کوردستان چەند ناوچەیەک لە جیهانە ڕووبەڕووی کێشەی کەم ئاوی و وشکەساڵی و کەمی دابارینی باران بۆتەوە بەڕاستی کە سنوورەکەی ئێمەش بەدەر نییە لەوە بەڕاستی. بەڵام تا ئەم کات و ساتە کە لێدوان بۆ بەڕێزتانەیە ناڵم لە حاڵەتێکی زۆر باشە بەڵام تا ئێستا توانیمانە دابشکردنمان بەردەوام بێت لەگەڵ هەندێک گیر و گرفت کە تووشمانەبێت هینە سەر ئەو خاڵانەش ئەو گیر و گرفتانە چیە کە ڕووبەڕووی ئەبینەوانەیە یەکێک لەوانە کەمبوونەوەی ڕێژەی ئاوی سەرچنار بەرەمهێنان لە کانیاوی سەرچنار کە ئەمە دەور و تاسیرێکی زۆری هەیە لەسەر دابشکردنی ئاو کاتەکانی دابشکردن ڕۆژەکانی دابشکردن ئێمە لە ناو شاری سلێمانە ئەگەر گرفتمان نەبێت و لە ساڵانی پێشووتریشا بە سێ ڕۆژ جارێک ئێمە توانیومانە ئاو بین بە هاوڵاتی واتە 72 کاتژمێر جارێک ئەوی شوێن بۆ شوێن جیاواز بووە لە کاتی بەردانەوەی ئاوەکە سنوور هەیە دوو کاتژمێر ئاوی پێ ئەدرێ سنووریش هەیە سێ کاتژمێر ئاوی پێ ئەدرێ لە 72 کاتژمێرەیە بەڵام بەهۆی ئەو کەمبوونەوەی ڕێژەی ئاوی سەرچنار بەڕاستی وا ئەکا ئێمە لە هێڵی دوکانی یەکمانەوە دەعمی سەرچنار بکەین ئەمە خۆی لە خۆیان وا ئەکات تۆزێک تاسیر لەوانە هەم ئەکا کە لەسەر هێڵی یەک ئاو وەرەگرن هەمووانەشی کە لە سەرچنار ئاویان وەگرتووە پێشووتر وەکو پێشووتر نابن تەماشاکەی لە سێ ڕۆژەکە ئەبن بە چوار ڕۆژ زۆر سنووریان لە سێ ڕۆژ بە چوار ڕۆژ یاخود لە کاتی دابشکردنەکە ئەگە سێ سەعات ببێتن لەوانەیە بتوانین ئەوە نە بەرهەم بێنین ئەو تەنکیەوەی ئاو تیابێ. لە دوو سەعات و نیو لە دوو سەعات مەسەلە لەوانەیە کاتژمێرێک کەمتر لە کاتی خۆی توانین ئاوی پێ بەین. لەگەڵ بەڕێوبەری دابەشکردنی ئاو لە بەڕێوبەرایەتی سلێمانی گفتوگۆ دەکەم و دەمەوێت زانیاری وەربگرم سەبارەت بە میکانیزمی دابەشکردنی ئاو بەسەر ماڵاندا و دەمەوێت بپرسم لە هەفتەیەکدا چەند ڕۆژ ئاو بەسەر هاوڵاتیاندا لە شاری سلێمانی دابەش دەکرێت؟ کاک ڕزگار سوپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سوپاس بۆ جەنابیشتان. جەنابی بەڕێوبەری بەشی دابەشکردنی ئاوی ڕاستەوخۆ پەیوەندی بە ژیانی ڕۆژانەی خەڵکەوە یان بەشی جەنابێ پێم بڵە لە ئێستا میکانیزمی دابەشکردنی ئاو لە سلەیمانی چۆنە؟ سەبارەت بە دابەشکردنی ئاوی سلێمانی ئەم ساڵە وەکو جەنابتان ئاگادارن هەموو وڵاتیانیش ئاگادارن ئەم ساڵ ساڵێکی وشکە ساڵی بوو ئەنی ئێمە ساڵانی ڕابردوو کە وشکە ساڵی نەبوو لەبەرەوەی ئێمە سێ سەرچاوی دابینکردنی ئاومان هەیە دوکان هێڵی یەک، دوکان هێڵی دوو لەگەڵ سەرچاوەی سەرچنار کە کانییە کە بەشێکی زۆری ئاومان لە سەرچنارەوە وەرەگر بۆ ناو شار. ئەمساڵ بەهۆی وشکەساڵییەوە ساڵانی کە لە پێشتر لە مانگی هەشتا لە یەکی هەشتەوە کەوتینە ئەزمەی کەمی ئاوە لەبەرەوەی سەرچاوەی ئاوی کانی سەرچنار زۆر کەمێ کرد ئینتاجی لە بە پێی مەوسیمەکان جیاوازە لە مەوسیمی زستان و لە بەهارا نزیکەی 200 هەزار متر مکعب ئاومانەیاتێ لە ڕۆژێکە بەڵام لە مانگی هەشتەوە ئیتر دابەزێ بۆ نزیکەی 25 تا 30 هەزار متر مکعبێ کە ئەمە فەرقێکی زۆر زۆرە تۆزێ پڕکردنەوەی قورسە بەڵام ئەم ساڵ بەهۆی وشکە ساڵیەوە لە مانگی لە 25 پێنج تا 27 پێنجەوە کەوتینە مەوسیمی مانگی هەشتی ساڵانی ڕابردووەوە بەهۆی وشکە ساڵی لەبەر ئەمساڵ ئاوی سەرچنار نەتەقی ساڵانە دوو جار ئاوی سەرچنارە تەقی ئەمساڵ نەتەقی زیایی نەکرد ئەمە وای کرد کە زەختێکی زۆرمان لەسەر بێ لە دابشکردنی ئاوە لە ناو شاری سلێمانیشا ژمارەیەکی بیری زۆر هەیە بەشێک لەو بیرانەی هاوڵاتیان یان بەشی پێداویستی تیا نەماوە یا بە تەواوەتی وشکی کردووە بە مزگەوت و بە مەکتەب و بە شوێنە گشتیەکان و مەجموعەی گەڕیشمان هەیە کە لە چواردەوری سلێمانین کە ئەوانە هەر بە تەواوەتی ئیعتیمادیان لەسەر ئاوی بیرە ماڵەکان ئاوی بیری سەتحیان کە زۆرینیان وشکی کردووە توانم بڵم لە ماوەی ئەم چەند ڕۆژەیە زیاتر لە 3000 ماڵمان بۆ هاتووە کە بیرەکانیان وشکی کردووە هیچ سەرچاوەیەکی ئاویان نییە لە هەوڵان بۆی بتوانرێت بە بەرنامەیەک تەنکەریان بۆ دابین بکرێت. ئێرە پرۆژەی ئاوی سەرشارە لە شاری سلیمانی. لە ساڵانی ڕابردوو بەوەی ئاستی ئاو کە لەم پرۆژەیەدا لە ڕێژەیەکی بەرچاو و بەرزدا بوو، دەیتوانی پێداویستی تەواوی خەڵکی شاری سلێمانی و بگرە دەوروبەریشی پڕ بکاتەوە، واتە گەڕەکەکانی دەوروبەری سلێمانی، بەڵام لەگەڵ کەمبوونەوەی ئاو و هاتنی وشکەساڵی و ئەو گۆڕانکاریانەی کە لە کەشوهەوا ڕوویدا، ئەم پرۆژەیەش ئاستی ئاوەکەی دابەزیوە. ئەم شوێنەی کە من لێی وەستاوم لە سەروەختێکدا ئەمە بیرێکە کە بۆ خەزنکردن و کۆگاکردنی ئاو بەکارهاتووە، ئەم بیرانە لەژێر ئاودا بوون، واتە بە دەرەوە نەبوون، بەڵام ئێستا لەگەڵ کەمبوونەوەی ئاستی ئاوی پرۆژەی ئاوی سەرچنار بەداخەوە ئەم بیرانە ئێستا دەرکەوتوون و چەند مەترێکی لەلا تەنیشتەوە بیرەکان بە دەرەوەن، واتە ئاستی ئاوەکە بە ڕێژەیەکی بەرچاو دابەزیوە، بەڵام. ئەگەرچی سەرچاوەی ئاوی پرۆژەی سەرچنار کانییە و سروشتییە و خۆشبەختانە تاکو ئێستا ئەم سەرچاوەی ئاوە هەر بەردەوامە و هەر کانییە و هەڵەقوڵێ و وشکی نەکردووە، هیوادارین کە ساڵانی داهاتوو ئەم پرۆژەیە ببینین ئاستی ئاوەکەی ئێجگار بەرز بووبێتەوە. حەزم کرد یانی لە نزیکەوە دیمەنەکانتان نیشان بەم و پێتان بڵێم کە پرۆژەی ئاوی سەرچنار کە لە ساڵانی ڕابردوو سەرچاوەی سەرەکی ئاوی سلیمانی بوو ئێستا تا ڕادەیەک ئاوەکەی دابەزیوە هەر بۆیە بەشێکی ئەرکەکە کەوێتە سەر شانی تۆی هاوڵاتی کە پابەندی ڕێنمایەکانی بەڕێوەبەرایەتی ئاو بی و دەست بە ئاوەوە بگرن و هەوڵ بدەن بەپێی پێویستی ئاو بەکار بێنن. کاک بەختیار، جەنابت بە وردی تیشکت خستە سەر ئەوەی کە ئێمە بەڕاستی لە قەیرانی ئاوداین و گرفتی کەمی ئاومان هەیە. بە باوەڕی جەنابت یانی ئێمە چۆن دەتوانین ڕوبەڕووی ئەم بارودۆخە ببینەوە ینی لە هەم جەنابتان کە بەرپرسیارەتیتان هەیە هەم هاوڵاتیکی ئاسایانی هەمومان بەڕاستی دەبێت پێکەوە ڕوبەڕووی ئەم قەیرانە ببینەوە دەکرێ ینی چی بکەین؟ وەک باسم کرد ئێمە سەرچنارمان دابەزیوە لە دوکانی هێڵی یەکمانەوە کە پەیوەندی لەگەڵ سەرچنار هەیە لە ڕێەوە تاعویزەکەن وێ بتانی باڵانسە لە بینی هەردوو لایەنە ڕابگرین ئەمە لە لایەک لایەکی تر بۆ زاڵبوون بەسەر ئەم حاڵەتانەیە بەڕاستی ئەبێ پرۆژەی هێڵی دوکان سلێمانی سێهەم دروست بکرێ چونکە ئێستا دوو هێڵ هەیە هێڵی یەک و دوو و زایدەن سەرچاوەی سەرچنار بەڵام بۆ زاڵبوون بەسەر ئەم قەیرانانەیە پێویست دەکا هێڵی سێم ڕابکێشرێ و ئامادەکاریشی بۆ کراوە. گەیشتونەتە چ ئاستێکانی؟ لە ئێستا ڕیزبەندی بۆ پرۆژەکە کراوە لە سەرقاڵی ئەوەین کە چۆن چۆنی ئەلام کرێت چونکە پرۆژەیەکی ستراتیجیە بەڕاستی لە توانای هەموو کۆمپانیەکە نییە و ئەو کۆمپانیایشی کە بێتە پێشەوە بێ بە هاوکاری لەگەڵ وڵاتانی دەرەوە بەڕاستی چونکە تەقەنی تازەی تایە ئەو ترومپا و بۆریانی کە لەو پرۆژەیە بەکارێنرێ لە دەروی وڵاتە کڕێ بە تاکی دەبێ لایەنێک بێت یاخود کۆمپانیایەک بێت کە هەم توانای مالی هەم توانای فەنیشی 100% بێ بەڕاستی بەمە چارەسەری ئەمە بە نیسبەت درێژخایەن ئەبێ خەڵکیش هاوکارتان بێ هاوڵاتیش ئەمە چارەسەری درێژخایەن کە بۆی لە ساڵانی داهاتووترا ئەگەر حاڵەتی وامان توش بوو بۆی ڕووبەڕووی ببیتەوانێ ئەمە لایش تر کێسەوەی کە واقع و کێسە کە هەیە هەرچەندە لێکدانەوە زۆر بۆ هەندێک قسەمان ئەکرێت لە هەندێک page و ئانایە کە باسی ئەومان کردووە کە یەکێ لەو گرفتانەی کە هاوڵاتی تووشی ئەبێ و تووشی کەماوێ بێ لە ماڵەکەی خۆیان بۆچی زستان تووشی نابێ بەر دەرگا شۆردن نییە لە زستانا موبەڕیدە نییە زۆر هاوڵاتی لێکدانوێ ئەڵێ ئایا موبەڕیدە بەکار نیانێ نەخر نەمانوت موبەڕیدە بەکار نێنرێ بەڵام تەماشاکەی هاوڵاتی ئەڵێ با ماڵەکە فێنک بێ لە ماڵی شوێنی موبەڕیدەکەی ناکوژێنێتەوانێ بەڕاستی وەکو گڵۆپ چۆنی ماڵەکەی ئەڵێ قەیناکە با ڕووناک بێ ماڵەکە بە هەمان شێوە زۆر کەسیش هەیە مەسەلەن لە با ماڵەکە فێنک بێ ڕاستە ئێمە ناڵین هاوڵاتی موبەڕیدە بەکار نێنێ حەقی خۆیەتی ئەمە لە لایەک، لایەکی تر بەردەرگا شۆرین و ئۆتۆمبیل شۆرین لە بەردەرگا خۆمان چوینەتە بەر دەرگای هاوڵاتی وتی ئەی سیارەکەم نەشۆم ئەی چۆن بیشۆم بەڵێ بیشۆرە شوێنی مختص هەیە بۆ ئۆتۆمبیل شۆرین. ئەم دیمەنانەی کە دەیبینن سەردانیکردنی یەکێک لەو وێستگانەی دابەشکردنی ئاوە یاخود ئەو تانکیانەی ئاو کە لەناو شاری سلێمانی و لە یەکێک لە گەڕەکەکاندا ئاو بەسەر هاوڵاتیاندا دابەش دەکات پاش ئەوەی کە زیاتر لە دوو کاتژمێر ئاو بۆ هاوڵاتیانی چەند گەڕەکێک لە شاری سلێمانی بەردرابۆوە لەگەڵ ئەم تیمە سەردانی گەڕەکەکانمان کرد تاکو بزانین بەفیڕۆدانی ئاو لە چ ئاستێکدایە بەڵام بەداخەوە کاتێک لە ئاسمانەوە دیمەنی بەشێک لە سەربانی ماڵەکانمان وێنەگرت، بینیمان کە بەشێکی زۆر لە تەنکی ئاوەکانیان تەوافی پێوە نییە، کە ئەمەش هۆکارێکی سەرەکیی بەفیڕۆدانی ئاوە و بەردەوام بەرپرسانی ئاو جەخت دەکەنەوە کە پێویستە هاوڵاتیان تەنکی سەربانەکانیان تەوافەی پێوە بێ و هەروەها بە بەردەوامی چێکی تەوافەکانیان بکەن تاوەکو ئاو بەفیڕۆ نەچێ. لەگەڵ بەشێک لەو دیمەنانە بەجێتان دەهێڵم کە. وێنەمان گرتووە و تیایدا هاوڵاتیان تانکی سەربانەکانیان لە دوای پڕبوون ئاوی لێ دەڕژێت. دیارە بەڕێزان ئێمە لەگەڵ ستافێک لە بەڕێوەبەرایەتی ئاوی سلیمانی لە یەکێک لە شەمعەکانی ناو شاری سلێمانین کە خۆتان ئەزانن بەشێکی دابینکردنی ئاو بۆ هاوڵاتیان دەکەوێتە سەر شەمعەکان لە ڕێگەی تانکەرەوە کە گرنگە بزانین ئەم quality ئاوە چۆنە و کاروباری ئەم تەنکەرانە چۆنە چونکە بەڕاستی هەندێک جار لێرە و لەوێ ئەبیستین کە هەندێک لە تەنکەرەکان ئاوی پاکیان بار نەکردووە حەزم کرد ڕوونکردنەوەی پێویست لەسەر ئەم بابەتە وەربگرم هەم لە کاک فەریدون کە لێپرسراوی quality control ە لە بەڕێوەبەرایەتی ئاوی سلیمانی و کاک ئامریش کە هەم لێپرسراوی بەشی سیانە و چاکردنە و سەرۆکی لیژنەکانی قایمقامیەتیشە بۆ کاروباری شەمعەکان گفتوگۆیەکەکەین لێرە و بۆی دڵنیاییەک بدەم بە ئێوە کە ئاوی ئەم تانکەرانە خاوێنە و هیچ گرفتێکی نییە بۆ خواردنەوە. کاک فەریدون سپاس بۆ ئەم دەرفەتە. کاک ئامر سپاس بۆ جەنابیشت. حەز ئەکەم لە جەنابتەوە دەست پێ بکەم کاک فەریدون لە ڕووی quality ەوە گەر قسەم بۆ بکەی ئاوی ئەم تەنکەرانە شیاوە بۆ خواردنەوە؟ بەڵێ ئەم تەنکەرانی کەوا ڕێگە پێدراون لەلایەن بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی و لیژنەکانی خۆمان کە لیژنەی بیر و کارێزەکانمان هەیە هەم تەنکەرەکان پشکنینیان بۆ پێ پێشەوەی بخرێنە کار و دابەشیان کردوون بەسەر ئەم شەمعانەیە کە هەمانە بۆ ئاوەگرتن بە لۆگۆی تایبەتی دایری ئاو هەموو پشکنینێکیان بۆ کرێ پشکنین بۆ ئاوەکانی ژەکرێ ڕێگە ناین خەڵکی تر لێرە ئاو وەرگێ یا ئەمان بچن لە شوێنیشکە ئاو وەرگن لەبەر ئەوەی تەنکەرەکان ئاوی پیسی تێ نەکرێت تەنها. ئاوی ئەو شەمعەی تێکرێ کە بۆی دانراوە. بە نیسبەت پشکنینەکانەوە ئێمە بەردەوام تیمەکانمان سەردانی هەموو شەمعەکان و شوێنەکانی تریشەکە بە تابەتی شەمعەکان لە وەرزی هاوینە کە فشارێکی زۆری لەسرە تیمەکانمان نمونی ئاوی لێوەرەگرن فەحسی کلۆرەکەم شیکارەکەم بزانین کلۆری تایە تای نیە ڕێژەی تەواوی تایە تای نییە نمونە وەرەگرین بۆ فحوساتی مایکرۆبایۆلۆجی وەکو پیسبوون ئەگە پیسبوونێکە بێت تێکەڵبوون بە زێرا بەبێ یا شتێکە بێ لەگەڵ باری کیمیایی و فیزیایی هەمووی لێرێتەوە شکر بخوا تا ئێستا هەمووی باشە هەمووی گونجاوە لەگەڵ ستاندەری عێراقی و ستاندەری ڕێکخراوی تەندروستی جیهانیە هیچ کێشەیەکمان لە quality ئاوەکانە نییە تا ئەم دەقەیە. باش من پرسیارە لە کاک عامرەکەم تا ئەو وەڵام مایەتەوە نمونەیەکمان لە ئاوەکە بۆ گرە بۆمان چێکە بزانین بەس چۆنە. ئێستا توانی فەحسی کلۆری بۆ بکەین. ئەی زۆر باشە تۆ تا نمونەکەی وەرەگری کاک عامر دەست خۆش بێ. سەلامەت بێ. ئەکرێ پێم بڵێ بزانم کاروباری ئەم تەنکارانەتان چۆن ڕێکخستوە ڕاستگۆ بم لەگەڵت دەمەوێت لەو ڕۆ پرسیار لە جەنابت بکەم. ئاوی تەنکەرێک کە خاوێن نیە لەگەڵ ئاوی تەنکەرێک کە خاوێنە چۆن جیاکرێتەوە؟ ئەزانم کە ئەم لۆگۆیە دەلیلە بۆ ئەوەی کە ئەم ئاوی ئەم تەنکەرە خاوێنە بەس لەوانەشە ترزە بێ کە گریمان ئەم لۆگۆیە ساختە بکرێ ئەوە جەنابت ئەتوانی لە ڕووی ئیداری وەڵام بەیتەوە کە چۆن کاروباری ئەم تەنکەرانەتان ڕێکخستووە؟ سپاستان ئەکەم. ئەم تەنکەرانە لە ئەوەڵەوە ئێمە چەند لیژنەیەکمان هەر بێیتەوە ئێرە کاک کەریم. فەرموو بەردەوام بە ئێمە کاک. یەک دوو لیژنەمان هەیە یەکیان لیژنەی فەحسی تەنکەرە. بەڵێ. کە ساڵانە لە مانگی یەکەوە دەست پێکەین تا مانگی چوار فەحسی ناو تەنکەرەکان ئەکەین. بەڵێ. بە بۆیاخی پۆکزەم یان بۆیاخ ئەکرێن. بەڵێ. لەلایەن لیژنەکەوە سەرپەر جوان جوان یانی لێکۆڵین لەسەر ئەکەین کە لە ساسە کە ئەم تەنکەرە شیاوە بۆ خواردنەوە. و ئەم تەنکەرانە کە لۆگۆمان لێوە لە سێ شوێنە لۆگۆمان لێوە بۆ خەڵک بە جوانی بە ڕوونی بیبینێ. بەڵێ. و لەگەڵ ئەوەشا ئێمە بە بەردەوامی پشکنینی بۆ ئەکەین. بەڵێ. بە بەردەوامی خۆمان لیژنەکەی خۆمان پشکنینمان پێ ئەکەین. تاقیگەی کاک فەرەیدوون هەر عەینەشت لیژنەی سەحەمان لەسەرە. بە بەردەوامی یعنی ئەم تەنکەرانە لە 100% بۆ خواردنەوە شیاون. داوا لە هاوڵاتیان بۆ تەنکەرەکان ناو تەنکەرەکان چێکەکەن لە ناو تەنکەرەکان بۆ بۆیاخی پۆکس بەڵێ کە تایبەتە بە ئاو ئێمە بۆیاخیانەکەین و دوای ئەوەش ئەم تەنکەرانە ئێمە تا سعات حوت بەرنامجمانە لە حوتی بەیانی بۆ حوتی ئێوارە ئێمە بە بەردەوامی ئاویانەینێ کاتی وا هەیە لە ئەزمەیان لەسەرە کاتەکان بۆ درێژەکەینەوە تا نۆی شەو ئەڕۆی. داواکارم لە هاوڵاتیان کە لەم تەنکەرانە لە دوای سەعات نۆی شەوە داوای ئاو نەکەن چونکە لەبەرێکە زۆر جارێ ئێمە مراقبەی لە ساسە ناتوانین تا دوانزەی شەو تا دوو شەو بمێنینەوە. بۆ سام قسەی بۆ من گرنگە بۆچی لە دوای نۆی شەوە داوا نەکەن ئەنی لە دوای لە دوای نۆی شەوە لەوانەیە ئێمە شەمعەمان نەمێنێ شەمعەکان داخرێن بە حوکمی مۆزەفن تا نۆی شەو زیاتر ناتوانن. بەڵێ. تێگەی؟ داواکاین لە دوای نۆی شەو خەڵک داوای ئاو نەکا یعنی بە ڕۆژ هاتووەت لە حوتی بەیان تا نۆی شەو بۆ دێ داوای ئاو بکەی لەوە زیاتر با نە تەجاوز نەکات چونکە لەبەر نازانین سەرچاوەکەی چییە. ناتوانین سەرچاوەکەی دیاری کەین بزانین لە کوێ ئاوەکەی هێناوە. کەواتە هاوڵاتیانی خۆشەویست وەک کاک عامر باسی کرد ئەگەر ئەتەوێ ئاوێکی شیاو دەست کەوێ لە ڕێی تەنکەرەوە ئەبێ پێش سەعات نۆی شەو داوای ئاو بکەی واتە لە دوای نۆی شەوەوە ئەم بەڕێزانە بەرپرسیار نین نە لە quality ئاوەکە نە لە پاکی و تەمیزی ئاوەکە لە هیچ شتێکی ئاوەکە بەرپرسیار نین. کاری ئێستای لیژنەکانمان لە قایمقامیەتە حالیەن ئیستا ئێمە لێکۆڵین لەسەر ئاوەکان ئەکەین. بەڵێ. شەمعە مەدەنیەکان کوامیان شیاون بۆ خواردنەوە کوامیان نەشیاون ئەوەی نەشیاوە ئەنووسین نەشیاوە لەسەری لە سێ لاوە بە لۆگەی گەورە بە لۆگەی ئیعتیادی نا ئەوەی کە شیاویشە لەسەری ئەنووسین شیاوە بۆ خواردنەوە ئەتوانن ئاو لەوە وەرگرن کە ئێمە چاودێریان ئەکەین بە بەردەوامی لە قایمقامیەتەوە بەبێ ئەو بەبێ یانی هیچ بە بەردەوامی لە قایمقامیەت و ئێمە فەحسیان بۆ بکەین. جەنابت شۆفێری تانکەری وابزانم سەرپەرشتی ئەم تانکەرانەشەکەی. بەڵێ بەڵێ. ئاوی ئەم تەنکەرانە پاکە بۆ خواردنەوە شیاوە بۆ خواردنەوە؟ بەڵێ شیاوە بۆ خواردنەوە بە هەموو شتێک بە وەسڵەوە بە هەموو شتێک ئێمە ئاو بین بۆ ماڵان لێرە وەسڵەکەمان بۆ ئەبڕێ ئەوە ئاوی خواردنەوەیە بۆ هەموو ماڵێکێ بین تکام لە هەموو هاوڵاتیانەیە کە ئەو ئاوە بە فیڕۆ نەیەن کە ئاوی ڕئیسیەتەوە نەڕژێتە بەر دەرگاکانیان ئەوەی کە ئەڕژێ بەش بیکەنە بن دوو دارەوە دوو داری پێ ئاو بن وەک لەوەی کە بە فیڕۆ بڕوا بەسەر جادە و شۆستەکانە. خۆ لەم بەشی ناوەی ئەم تەنکەرە پاک و تەمیزە ژەنگ و ئەو شتانەی پێوە نییە بە مادەی تایبەت ڕووپۆشتان کردووە بۆی زیانی نەبێ؟ ئەو بۆیاخی ئیمۆکسی ئەڵمانیمان کردووە کە تەقریبەن بایی 85 هەزارە. ناو تەنکەرەکە لەو جۆری بۆیاخەیە؟ ناو تەنکەرەکە بەڵێ لەو جۆری بۆیاخەیە هیچ نە ژەنگی پێوەیە نە هیچ شتێک ئاوەکەی شیاوە بۆ خواردنەوە ناوی تەنکەرەکە ئەڵێی شووشەیە. ئەم سۆندە و شتانەی کە ئاوەکەی پێ ڕەوانە ئەکەن بۆ تەنکی سەربان وانە ئەوەش هەر پاک و تەمیزە. ئەوەش هەر پاک و تەمیزە ئەرەوەڵا ئەوە سۆندەکانە لەسەر تەنکەرەکانە. ئەم شەمعەی ئێوە ئاوی لەبارەکەم بەردەوام ئاوی تیایە گرفتی ئاوتان نەبووە وەڵایی سپاس بۆ خوا سپاس بۆ خوا هەتا ئێستا باشە لە خوا بەزیا بێ هەتا ئێستا باشە. ڕۆژانە خەڵک زۆر داوای ئاوەکە؟ وەڵایی باشە تەقریبەن ئاوە کە ئەو ڕۆژی گەرم بێ بەڵێ زۆر داوا ئەکرێ بەڵام کە تۆزێ فێنک بێ فەرقی هەیە. لە سەعات چەند بۆ چەند بۆ ناو بۆ خەڵکە بن زیاتریانی ئیش و کاریەوە چەند بۆ چەند؟ تا شەمعەکەی خۆمان هەبێ حەوتی بەیانیە کرێتەوانێ تەقریبەن جاری وایە تا هەشت هەشت و نیو ئاوا ئیتر بە جۆرەی کات زیاکردنەکە کە قسەیان لەگەڵا بکەین کاتەکەمان بۆ زیاکەن بەس کە ئیتر لەوە دوا کە داخرای تر ئێمە تەواو ڕۆینەوە ماڵەوە لە هیچ شوێنێ بۆمان نییە ئاو بارکەین. کاک ڕزگار بابەتێکی دیکە هەیە مەسەلەی دابەشکردن و بەردانەوەی ئاوە بۆ گەڕەکەکان خەڵک پرسیاری هەستەکە جیاوازی هەبێ ینی گەڕەکێک لە هەفتەکە زیاتر لە جارێک و دوو جار ئاوی بۆ بنێرێ بەڵام هەندێک شوێنی تر هەیە کەمتر جیاوازی هەیە لە ڕاستە؟ لە ڕاستە ئێمە جیاوازی ناکەین لە نێوان هیچ گەڕەکێکە بەڵام واقعێک هەیە لە شەبەکاتی ئاوە ئەنی هاوڵاتی لەوانەیە ئاسان نەبێ لەمە ئەمەی ئەمەی بۆ ڕوونکرێتەوە یان یا ئاسان نەبێ هەمووی پێی بگا واقع حالەکەی پێ بگات ئێمە ئەم سێ سەرچاوی ئاوەمان هێست دەرەوەی شەستی سلێمانی بە کاملی لەسەر لەسەر لاینی دوکانی دوی سلێمان دوکان سلێمانیە منطقەی ڕاپەڕین و بەشێک لە خوارەوەی ناو سنتەری سلێمانی لەسەر هێڵی دوکانی یەکە بەشێک لە گەڕەکانی کەی لە سنتەری شار گردی جۆگە و تانچی گردە گڕوێ و هەوار ئەم ئەم گەڕەکانی کە منطقەکانی سنتەری سلێمانیە کات زۆرینەی ئاویان اعتیمادیان لەسەر ئاوی دوکانی یەک و سەرچنارە. سەرچنارە کە کاتێ خەلەلێکە بێت لە هێڵی دوکانی یەکە پەمپێکمان ئەوەستێ یا کارەبابڕانێکە بێت یا شکاویەکە بێت یا هەر خەلەلێکی هونەری ئەبێ ئیتر بە کارەبایە یا میکانیکە یا هەر حاڵەتیشکەیە کە ئینتاج کەمە بێتەوە لەسەر ئەو لاینە بەشێک لە سەنتەری شارمان بەرنمەکانی دواکەوێت لە سێ ڕۆژەوە بێ بە چوار ڕۆژ هەندێ جار ئەگەر دیقەتان نابێت لەم ماوەی ئەم مانگەیە پێنج ڕۆژ و شەش ڕۆژ هەندێ جار بوو بە حەو ڕۆژیش لەبەروی ئێمە خۆمان ڕۆژێک بۆ پاکردنەوەی intake ەکان مەشروعەکانی دوکانمان ڕاگرت، ڕۆژێک ئیعلانمان بۆ کرد تەقریبەن 37 سەعاتمان پێچوو تاکو پاکردنەوە و ئاو گەشتەوە ناو سلێمانی. لە بەدوای ئەوە کە ئەومان ناردەوە لە دوای ئەو 37 سەعاتە لە دوای ئەو 37 سەعاتە کە ئەومان ناردەوە جارێککە کە ئەومان نارد لە منطقەی قولەرەیسی بۆری دوکان هێڵی دوکان یەک سلێمانی شکا دوکانی دوومان بە سەلامەتی گەشتەوە و تەوزیعاتمان دەست پێکردەوە و یەک ڕۆژ خەڵک دواکەوت بەڵام لە ناو سەنتەری شار بۆری بۆری دوکانی یەکمان شکا ئەویش کە ڕامان گرت خۆ دەزانی ئەم بۆریە ناقیلە بەتاڵکردنی و ڕاگرتنی و چاکردنەوەی ئەویش نزیکەی 35 سەعاتێکی پێچوو. جاریش کە ئاومان ناردەوە کە ئاومان ناردەوە خەلەلی کارەبا دروست بوو بەرحاصل ئەمانە بەیەکەوە تەراکومیان کرد. واتا تەوێ بڵێی جیاوازی نییە؟ جیاوازی نییە ئەوەی کە هەیە ئەوەی کە هەیە ئەوەی کە هەیە بەس کێشەکەیە لە لاینێکیانە کێشە ئەبێ لە لاینێکیانەوە لە ڕووی تەکنیکەوە لە لاینێکیان کێشە نابێ من زۆر کات پێمان ئەڵێن ئەڵێن بۆ لە فلان شوێن ئەڵێم خۆ ناکرێت لەم لاینە کێشە هەیە 20%ی سلێمانی تووشی ئەزمە بووە ئێ خۆ ناکرێت بۆ ئەوەی یەکسان بن لە هەشتاکەی کەشی ڕاگرین بۆ ئەوەی ئەویش دوا بکەوێ ئێمە ئەبێ هەوڵ بین بیستەکە بەرینەوە لای ئەو نەک ئەوان بەرین بۆ لای بیستەکە ئەوە مەبەستەکەی لە شەبەکە شاکە ئاوە نێرین بۆ گەڕەکان با هەموو هاوڵاتی لای ڕوون بێت شەبەکەی ئاو وەکو شەب تۆڕی کارەبا نییە تۆڕی ئاو وەک تۆڕی کارەبا نیە تۆڕی کارەبا لە لە محەتەکەەوە قاتعەکەی دایەوە هەمووی کارەبایە بڕێت کە قاتعەکەی لێیەوە هەموو کارەبای وەکو یەک پێگات بەڵام لە تۆڕی ئاوە تۆڕی ئاو کە ئاوە کرێتەوە ئاوگا چێتە نزمترین نقطە شەبەکە پڕە بێت هەتاکو ئاوگاتەوە بەرزترین نقطە خەڵک ماڵان هەیە چارێکێک 20 دقە درەنگتر لە ماڵەکانی کە پێیەگات لە بڕانیشە ماڵە نزمەکان ماڵە نزمەکان کەمە قفڵ لە تەنکیەکە ڕاگرن ئاوی شەبەکەکەی ئاوی بۆریە ناقیلەکەی لەوانەیە بە سەعاتێ دوو سەعات دوای ئەوە لە ماڵە نزمەکان نەبڕێ لەبەرئەوەی ئەوە لە هەندێک شت لەژێر کۆنترۆڵی ئێمە و توانای ئێمە نییە بۆ سەیترەکردن. کاک فەرەدون sample ێکی ئاوەکە وەرگرە گەر بکرێ پێم بڵێ بزانم چۆن بوو تەندروست بوو ڕوون بکەیتە کامێرەکە سوپاس دەکەم. ڕوون کردە کامێرەکە سێ تەسویران کرد کە ئەو حەبەیتیەکەین ڕەنگی پەم ئەگۆڕێ بۆ پەمەیی پەمەییە بەڵێ بەڵێ دەلیلی ئەوەیە کە کلۆری تیایە بەپێی کاڵ و تۆخی ئەو ڕەنگە ڕێژەی کلۆرەکە دەزین تەبعەن ئەمە خۆی جەدوەلی هەیە مقارنەکەین بە جەدوەلە ئەمە لێرە وابزانم باست کرد پێشتر ڕاستەوخۆ کلۆرەکە ئەچێتە سەری کە ئاوەکە دێتە دەرەوە لە بیرەکە دەرەوە تێچۆکێتن لەبەرەوە بێ مدەیەکی هەبێ بۆ حتا بۆ نمونە وەرگرتن نەبێ نمونەیەک ینی مدەیەکی باشە بێ کاتێکی 20 دقە بۆ 25 دقە هەبێ هەم بۆ تعقیمکردن هەم بۆ توانەوەی کلۆرەکە و تێکەڵبوونی بە شێوەیەکی باش. واتە کە کلۆرەکە تێکەڵی ئاوەکە بێت لەو ماوەی کە تا ئەگاتە شوێنی مەبەست بۆی ئاوەکە ڕۆبکە کێشەی خۆیەکە کلۆرەکە بەڵێ ئیشی خۆیەکە بە گرفتی نابێت نەخێر. و ئەوەی کە بۆ خەڵک دایم قسێکی با هاڵێ وڵا ئەم ئاوە زۆر تامی کلۆرەیان بۆنی کلۆری لێ ئەو ئەوە لە ڕووی تەندروستی و شتێکی ئاساییە شتێکی ئاساییە بەڵام خۆی ئەگەر کلۆری تیا بێت هەر بۆ نیەت. بەڵێ. خاستەن ئەگەر لە شوێنێکە کەیکەیتە تەنکەرێکی واوە گەر سەری بەسەرا بگری بەڵێ. زۆر جار بۆنیە یا ئەگەر ئەو کاتانی کە ئاو لە دوکانەوێ لە ژێر فشارێکی زۆرە ئاوەکە بەڵێ. لە بەلوعەکەەوە ئەیکەینەوە لەبەرەوەی بە شێوەی غازی تواوە تێکەڵێ بێ کە بەلوعەکەکەی تۆ بڕێک لەو غازە بەرەڵا بێ کە بەرەڵا بێ و بۆنیەکەی هەستێکی بەڵام ئەوە ئەوە دەلیلی ئەوە نیە کە بڵێ کلۆری زۆر تیا بێ. کەواتە حەزەکەم لە کۆتایی قسەکاندا وەک بەرپرس و لێپرساوی quality control ئەو دڵنیایی بدەیتە خەڵک کە ئاوی نیشتیمانی ئاوێکی پاکە. ناتوانی لە هیچ شوێنێک لە دنیا بڵێ لە سا ئەگەر وا بێ ئێمە بێ مختبەر و شتەکان داخین بەڵێ. بەڵام بە ڕێژەیەکی زۆر باش بە پێی راپۆرتەکانی تەندروستیش کە ئەوان چاودێرن بەسەر ئێمەوە نمونە وەرەگرن هیچ مجامەلەیەکی ئێمە ناکەن و قسەی ئێمەش ناخوا گە بچێتە شوێنێکی قسەی ئەوان نەخوا بە پێی هەموو راپۆرتەکانی ئەوان هیچ کێشەیە لە ئاوی خواردنەوەیان نییە لە ئەگەر پیسبوونێکیش لە sample ێک هەبێ زۆر جار کێشەکە یا تەکنیکی لە وەرگرتنە یا ئەگە پیسبوونیشمان هەیە زۆر جار ڕێکەوێ مەسەلەن لە گەڕێکێک بۆریەشتێ مەجاری تێکەڵە بێ ئەوە تیمی تایبەتمانەیە گەڕێ بە دوایە و چاچێکاتەوە و ئێمە تەچی دەکەین اونجا بەڵام بە شێوەی گشتی ئاو زۆر زۆر پاکە بۆ خواردنەوە خاستەن ئەم ساڵ. زۆر باشە بە کورتی کاک ئامەر حەزەکەم پرسیارە لەسەر بابەتی نرخ لێ بکەم ئێوە نرخەکانتان ڕێکخستەوە من زانیاریم هەبێ چاودێریتان هەیە لەوەی کە سایەق تەنکەرێک نرخی زیاد لە خەڵک وەرنەگرێ؟ بە بەردەوامی ژمارەی سکاڵای لە ژێرایە هەموو لێوگەکان دامان ناوە هەچ کەسێ لەوە زیاتر بیفرۆشێ. بەرزترین نرخ چەنە بۆ دوورترین شوێنی بۆ چواردەوری شەستی بە 15000 دامان ناوە یعنی بە ناو ناو شەستەکە دەرەوەی شەستی 20000 دینارمان داوە بۆ تەنکەرێکی 4000 لیتر. یعنی لە 20000 بۆ سەرەوە هەر سایەق تەنکەرێک وەری بگرێەوە تووشی لێپرسینەوە ئەبێ. بەس خۆ ئێمە کێشەیەکمان هەیە بەعزە خەڵکێک گەر لە بەختیاریەوانێ لە مامەیارە داوای ئاوەکە. بەڵێ. تێگەی دوورە تۆ پێنج شەمعە لە چواردەوە تای بۆ لە مامەیارە داواکە. هاوڵاتی لەوە لە ڕوویەوە هۆشیاری هەبێ لە چ شەمعەیەک چ شەمعەیە لیۆی نزیکە لیۆ ئاودا یعنی باشترین شو ئێستا پێنج شەمعە لەم مناوە هەیە لەم پێنج شەمعەیە بۆ نایە بۆ لە مامەیارە داوایەکە بۆ ئێرە طبعا دوورترەکەوێ گاز زیاتر سەرفەکە هیلاکترە بێ زەلامەکە بڵێ تو نەڵێ فەرقی زۆر زۆرە لە. کاک بەختیار مەبەستمە لەسەر بابەتێک پرسیار بکەم کە ڕەنگە خۆشبەختانە ئێوە لە سلێمانی دوور بن لەم بابەتە بەس بۆک دڵنیایی حەزەکەم پرسیاری لەسەر بکەم بابەتی تۆڕەکانی ئاو خۆ دەزانی ینی لە هەندێک لە شارەکانی دیکەی کوردستان بەردەوام گرفتی شکانی بۆری و تۆڕەکانی ئاو هەیە بەڵام ئەم حاڵەتە تا ڕادێک لە سلێمانی کەمە دۆخی تۆڕەکانی ئاو چۆنە لە ئێستادا و باسی ئەم هێڵەی تازەیەت کرد کە کاری لەسەر کرا بۆی ڕابکێشێ ئەکرێ بە گشتی پێم بڵێ ئێمە تۆڕەکانی ئاومان سەلامەتن لە پارێزگای سلێمانی؟ ناو شاری سلێمانی بۆیە فرانبوونەوەی کە هەیەی بەڕاستی ئەتوانین بڵین لە سەدا نزیکەی پانزەی گەڕەکە نوێکان ئەمانە تۆڕی ئاویان نییە بەڵام ئەوەی کە هەمانە وانەی کە ئەمانە لە حاڵەتێکی باشایە هەندێک شوێن نەبێ کە خۆشببختانە وەکو گەڕێکی زەرگەتەی کۆن کە کێشەی لە بۆرەکەیان نابوو تەلوسێک هەبوو و لە بەکرەجۆ بامان شێوە و لە مەجیبەک بامان شێوە ئەمانە زاڵ بووین بەسەریا ئەوانە توانیمانە چارەسەری بکەین و تۆڕی ئاوەکانیانمان گۆڕیوە. هۆی کامینەتەوە لە سا پانزەیە هەمووی دەرخسە و دیزاینی هەیە نێراوە بۆ پلان ئێمە چاوەڕێی بودجە ئەکەین بەڕاستی بودجە بێتەوە نێو دیاری بکرێ بودجەکانیان و ئێمەش تەنفیزیان کەین بەڕاستی. ئەوەی تر کە لەوانەیە لە بۆچوونی بەڕێزیشتا بێ هەندێک شوێنی ترێک کە پێڵێن سیتیەکان ئەم سیتیانە زۆریان ئاوی ئێمەی پێ نەگەیشتووە. بەڵێ. هەر بە هۆکاری ئەوەی کە ئەو ئینتاجی ئاوەی کە ئێمە هەمانە مەحدودە نەمانتوانیوە ئاوی پێویست بین بەو یەکەی نیشتەجیانە بەڵام لە ڕێگەی شەمعەکانی ئێمەوە ئەو شەمعانەی کە ئێمە هەمانە ئاو ئەکڕن بە تانکەر. هاتوومەتە پرۆژەی هێڵی دوکان سلیمانی دوو یاخود پرۆژەی پیرقوربان. ئەم پرۆژە یەکێکە لە پرۆژە گرنگەکان کە سەرچاوەی دابینکردنی ئاوی بەشێکی زۆر لە گەڕەکەکانی شاری سلیمانییە. دەمەوێت لێرە بەشێکی ناو پرۆژەکە بەسەر بکەمەوە و نیشانی ئەوەی بدەم کە ئاوی نیشتیمانی بە چەند قۆناغدا تێپەڕ دەبێ بۆ پاڵاوتن و ئامادەکردن و خاوێنکردنەوەی تاوەکو دابەش بکرێ بەسەر هاوڵاتیانی سلێمانی و دەوروبەریدا. لەگەڵمانە بن با هەندێک لە بەشەکانی نێو پرۆژەکە بەسەر بکەینەوە. ئەم بەشەی نێو پرۆژەکە بەشێکی گرنگە و ئەکرێ بڵێن دڵی پرۆژەکەی لە ڕووی تەکنیک و بابەتی IT یەوە. هەندێک زانیاریم بیتێ بەشەکەی تۆ لە چی پێک دێ و ئەرکتان چییە؟ و شتێکیش لای من زۆر سەیر بوو کە باسێک کرد وتێ هەر کەسێک لەم بەشە بێ نانی بەبێ وچان ئەبێ چاوی لەسەرم کۆمپیوتەرە لا نەبە هەنی خەوتن و ئیسراحەت نییە ئەوە بۆ من زۆر جێی پرسیار بوو اینجا ئەگەر بکرێ پێم بڵێ بزانم بەشەکەتان لە چی پێک دێ. لە خزمەتتان پێشەکی بە ناوی خوای گەورە میهرەبان بەخێر بێن سەرچاوەکانم. بەڕێزم وەڵایی بەشەکە ئێمە کاک سەرتیب لە بەشی SCADA ئێمە ئیشمان لە بەشمان لە کۆنتترۆڵکردن و و داتاکردن و ئیشپێکردنی هەموو مەشروعەکانە لە قەشقۆڵیەوە هەتاکو ئەگاتە مەشروعەکانی تر تا تاسچە. ئێمە 24 ساعت لێرە لەم پرۆژە کارەکەین بۆی ئاوگەین بە شاری سلێمانی و بەشێکی هەرە زۆری سلێمانی و دەوروبەری ئاو لەم پرۆژەیەوە وەرەگرن. ئەوەی کە جێگەی باس بێت ئێمە لێرە سێری بەشەکانەکەین و 24 سەعات چاومان لەسەرێتی و چۆنڵێ ئاگاداری مشاخیلەکانەکەینەوە لەسەر ئیشپێکردن لە لەسەر شاشەکە بۆم شەرحکەی بزانم بەڵێ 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 لە چی پێ ئێمە لێرە ئێمە لێرە بەشی قۆشقۆڵیمان هەیە پاشان قۆناغی یەکەم لێوە دەست پێ ئەوێ بە ترومپای نێرن بۆ ئێرە لە حەوزی 23 دابەشە بێ بۆ 26 و 25 ئەوانش بۆ clarifier ەکان و پاشانش بۆ فلتەر لێرە پاڵاوتنی ئاومان هەیە filtration ی پێەکەین و پاشان ئەینێرین بۆ حەوزی 50 و لێوەشەوە بە ترومپا ئەچێ بۆ کۆتەڵ و پاشان لە کۆتەڵیشەوە بۆ تاسوجە لە تاسوجەشەوە چێ بۆ شێرکوش کە ئەم حەوزەیە لێشەوە دابەشی ناو سلێمانی بێتەوە قۆناغێتی و دەچێ بۆ هاوڵاتیان. بەڵێ ئێمە لێوە ئیتر سەرپەرشتیاری ئێمە لێ تا کۆتاییە کۆتاییە بەڵێ. ئەم بەشانی تر چییە؟ بەڵێ ئەم بەشە بەشی فلتەرە لێرە ئاو filtration نەکرێ واتە پاکرێتەوە. بەڵێ. لێرە ئێمە گەر ئەگەر فلتەرێکمان کێشەیەکی هەبێ مشەغیلەکەمان ئاگادارەکەینەوە و گەر بۆ نمونە alarm ێکی بۆ بێ هەر ئاگاداریەکەینەوە و کاتێکش کە flow ی flow ی یان کە flow ی flow ی فلتەرەکە کەمە بێتەوە واتە ئاوەکە پیسە بێ ئەگیرێ ئەو کاتە بابۆشی پێکرێ و پاکرێتەوە. یانی هەر خەلەلێکی بچووک لە ناو پرۆژەکە هەبێ لای تۆ دەرەکەوێ. ئەمەی تریش بە هەمان شێوە فلتەرەکانن. نەک هەر لەم پرۆژەی نەک هەر لای خۆمان بەڵکو هەموو پرۆژەکانی تریش لە ژێر سەیتەرەی ئێرەدایە. تۆ بە بەردەوامی چاودێری بەسەر ئەم کۆمپیوتەرانەوە. یانی نابێت چاوی لێ خافڵکەین. نابێت چاوی لێ خافڵکەین ئەگەر خۆشمان بۆ نمونە لێرە هیلاک بین برادەرێکمان لە جیاتی خۆمان ئیشەکە. یانی بە دلتان هەیە بۆ ئەو بابەتە؟ بەڵێ بەڵێ بەڵێ. ئەوانەی کە ئەو شتانی کە لێرە لەژێر کۆنترۆڵی جەنابتایانی ئەگەر لە حاڵەتێکا ئەتوانی لێریشەوە کار بکەی بۆ کوژانەوە هەڵکەند هەڵکردنیانی ئەکتیڤکردن و ڕاوەستاندنیانە تۆ بەس سەیرەکەی بەس ئەنی خەلەکانە بینی. لە لە مەشروعەکە بەڵێ بەڵێ هەمانە ئەتوانین ڕایگرین لێرەش ئەتوانین ڕایگرین بەڵام بەهۆی ئەوەی کۆنی مەشروعەکە و داتا و و سیانەکردنەوەی زۆر کەمە ئەم هەلومەرجەی ئێستا کە ئاوا ڕەخسا و بۆ جۆرە قەیرانی ئابووری هاتوتە ئاراوە لە حکوومەتیشا وای لێ هاتووە کە سیانەکردنەوەی کەم بووە ئەم سیانەکردنەوەشی کاری کردوتە سەر ئەوەی کە ئێمە نەتوانین لێرەوە ئیش پێ بکەین. کاک ڕزگار لە شێوازی مەسەلەی دابەشکردن و ئەوانە کاتی خۆی بابەتێک هەبوو کە هەندێک ماڵ وەکو بابەتی موزەخە و بەکارهێنانی ئەو ئامێرانەی کە سەحبی ئاوەکە قەدەغە بوو یانی ئێستا ڕێنمایەکان لە لە بەڕێوەبەرایەتی ئاو چۆنن یانی هەموو ماڵێ سەرپشکە چۆن سەحبی ئاوەکە لە بۆری ڕەیسیەوە؟ وەڵای خۆی بە واقع پێت بڵێم بۆ ئەوەی کە جاران کە ئەم ڕێنما ئەم ئەم ڕێنمایانە یرا خەڵک موزەخە ڕاستەوخۆ. شتێک هەبوو یان موزەخەی حەرامی نازانم بەڵێ شتێکی وا موزەخە ڕاستەوخۆ لەسەر بۆری ڕەئیسیەکە نەدرێت نەدرێ بۆ ئەمە بەشێک لە مەشاکیل بۆ ماڵە بەرزەکان لە گەڕەکەیا دروست دەکات بۆ دراوسێکەی دروست دەکات ئەگەر هەموو ماڵێ تانکی هەبێ لە ئەرزێکە ئاو بچێتە سەر تانکیەکە لە تانکیەکەوە بە مزەخە بینێرێت بۆ سەربان بینێرە بۆ سەربان بەڵام لە ئیسا لەبەرەوەی کە زۆربەی ماڵەکان هەموو پێوەریان هەیە پێوەریان هەیە ئەگەر خەڵک یانی ئەگەر موزەخەش ڕاستەوخۆ با لەسەر بۆری ڕەئیسیەکە کە تانکیەکەی پڕ بوو موزەخەکەی بکوژێنێتەوە باخەکەی و بەردەرگاکەی و حەوشەکەی بە موزەخە نەشوا بۆ ئەوەی هیچ نەبێ. ئەو ماڵانەی کە بەرزن لە گەڕەکەکانیا قەیچێکە با نیو سەعات دوای ئەوە ئاویان بۆ بچێت. خەڵک بتوانێت بەردەرگا بشوا تۆ زۆر بە خراپی باسی دۆخی ئاوت کرد کە ناتوانن ینی ئاو وەک پێویست دابین بکەن و پێویستان بە هاوکاری خەڵکیشە ینی بەڕاستی. لەگەڵتام خەڵک مەفروزە لە هەموو لایەنکەوە لەم چەند لەم سێ مانگەی کە ماوە سێ مانگ چوار مانگەی کە ماومانە بۆ ئەوەی ئەم وەزعە تێپەڕێنین بۆ ئەوەی کاتی ئاو لە سێ ڕۆژەوە نەبێ بە چوار ڕۆژ و بە پێنج ڕۆژ خەڵک ئەگەر چەند هاوکارمان بێ لە دانانی تەوافە لە دانانی تەوافە، لە بەفیڕۆنەدان، لەو باخانەی کە دروستیان کردووە هەموو ماڵێک بەرامبەری 200 مەتر 250 مەتر باخی بە نایاسایی دروست کردووە بۆ بۆ ئیسراحەت و خۆیشی خۆی کردوێتی لە بەکارهێنانی ئاو بۆ ئەوانە ئاگادار بن بۆ ئەوەی بتوانین زۆرترین ئاو بۆ هاوڵاتیان بۆ خواردنەوە بۆ پێداویستی ڕۆژانە دابین بکەین دابین کەین لە بەردەرگا شۆرینی وانە هەموو هاوڵاتی مافی خۆیەتی ینی بەردەرگاکەشی پاکاتەوە بەڵام نەک تا ناوەڕاستی جادەکە بشۆرێت تا دوو ماڵ ئەولاتری بشۆرێت لە تەوافە زۆر کێشەمان هەیە لەبەرئەوەی ئێمە تەنکی ماڵان تەنکی سەربانیان هەیە ئێمە ئاو ئەنێری نەچێتە تەنکی سەربانیان هەندێک ماڵ لەوانەیە شەوە ڕۆژێ لە ماڵ نەبێت کە کە ئاو هاتوێتەوە تەنکیەکانی پڕ بووە کە جاریچ کە ئاوە گەڕێتەوە ئاویەتەوە ئەو لە ماڵ نییە تەنکیەکەشی پڕە هەتاکو ئاو ئەبرێ بە سەربانەکەیەتە خوارەوە چێتە زێرابەکۆ کە خەڵکیش نایبینێت. یانی ئەگەر تەوافەی هەبێ هەم لە ڕووی پارەوە کەمترین پارەی بۆیەتەوە هەم ئاو کەمتر سەرفە بێت و ماڵێکی کە زیاتر ئاوی پێگات. بەڕاستی ئەمە بەرپرسیارەتیە کاک ڕزگارانی خەڵک ئەبێ بەردەوام چێکی تەوافەکانی بکا. بەڵێ تەوافەی لە ماڵانا زۆر زەرورە لەبەرئەوەی لەبەرئەوەی هەم مادیەن بۆ خۆی ئیسفادەیە بۆ ئێمەش لە بەفیڕۆدانی لە بەفیڕۆچوونی ئاوا ئیسفادە ئەکەین. دیارە ئێرە بەشی موختەبەرە لە هێڵی دووی دوکان سلیمانی. لەگەڵ کاک بەختیار گفتوگۆیەکی کورت ئەکەم تاکو بزانم ئیش و کارەکان لە مختبەرەکە چیە. کاک بەختیار سواز بۆ تۆ. ئەکرێ پێم بڵێ ڕۆژانە کە ئێوە دێنە سەر کار لێرە یەکسەر دەستەکەن بە پشکنین بۆ ئاوە؟ بەڵێ دەست خۆش بەخێر بێن سەرچاو. دیارەکەیم بەیانیان دێن ئێمە شەفتاتین هەر چوار ڕۆژ جارێک یەکێکمان بەر لەبێ ئەوی تر دێت کە یەکسەر دەست دەکەین بە فەحسکردن پشکنینی ئاوەکە ئاکەین بایۆلۆجی و کیمیاوی. کیمیاوی کۆمەڵە فەحس لە خۆوەگرێت کە ڕۆژانە مەفروزە بکرێ بە جیهازەکان و هەندێک titrate یشمان هەیە ئەوە ئەکرێ ڕۆژانە نوێ بەس هەفتەی دوو جار بێت. پشکنینی بەکتریۆلۆجیش بەڵێ. بە گشتی ڕۆژانە پشکنینەکان باش دەرەچن؟ بە بەردەوام پشکنینەکان ئەکەین، پشکنینەکانیش زۆر باش دەرەچن. ئاوەکە الحمدللە ئاوێکی باشە، ئاوێکی سازگارە و شیاوە بۆ خواردنەوە و هەموو range ەکانی ئەوەی کە پێویستە لە ئاوا هەبێ بە نیسبەتی پێویست لە ئاوی دوکانا هەیە، لە ئاوی پرۆژەی دوکانا هەیە. یانی پێویست ناکا هیچ کەسێک ترسی هەبێ لەوەی بڵێ کە ئاوی نیشتیمانی ئاوێکی پاک نییە یان شیاو نییە بۆ خواردن، یانی ئەوەی کە لێرە تێپەڕێ و بە چەند قۆناغێک دێتە سلیمانی ئاوێکی تەواو پاکژە. بەڵێ بە تاکید زۆر زۆر پاکژە، زۆر پاکە بە حوکمی چی؟ بە حوکمی ئەوەی ئێمە بە بەردەوام وەکو دایرەی وەکو موختەبەر و وەکو دایرەکەش متابعەی ڕێژەی کلۆرەکەین تاقیمی ئەکەین ئاوەکە و هەچ کاتێ پێویست بێ لە حاڵەتی زەرورە زیاتر ئەمە بۆ وەرزی زستان و پایز ئەگەر بارانێک ئەبارێ پێویست بکە ئەم ئاوە ڕوون بکەینەوە ACH بەکارهێنین پێشتر کبریتاتی ئەلەمنیۆم aluminum sulfate مان بەکارهێنا ئێستا ACH بەکارهێنین aluminum chloride hydroxide. ئەمە چی ئەکا ئەم ئاوە پاکە بێتەوە هەچ کاتێک لێڵ یەک دروست بوو ڕێژەکەی وەکو پێویست لە ڕێگەی ئەم جار تێستەوە ئەم جیهازە ئەمە بەکاردێنین 1000 مل ئەگرینەوە دوای ئەوە نمونەی لێوەرەگرین 1 3 5 7 یا 2 4 6 کامیان flow ی زیاتردا یعنی ACH ەکەی مەسەلەن چەنە پێویستە 20 غرام پێویستە 30 غرام پێ چەندێک پێویست بێ هەچ کامێکیان لە range ەکان پێویست بوو ئەوەنە ACH بەکارێنین ئەینین بۆ سەرەوە لە ڕێگەی. ئەتوانی هەندێک پشکنینی سەرەتاییمان بۆ بکەیەوە لێرە تا بەسەرچاو کۆمەڵە فەحسی ڕۆژانەمان هەیە کە بەردەوام ئەیکەین ئەو یەکێک لەوانە فەحسی pH مان هەیە pH خۆتان زانن pH زۆر زۆرەکەوەمەوە بۆی برادەرانی وێنەگر باشتر بتوانن بەڵێ بەسەرچاو ئەمە فەحسی pH ە pH ئیعتیادی لە حەوت بۆ سەرەوە تفتە لە حەوت بۆ خوارەوە قاعیدە ئاوی ئێرە ئاوی پرۆژەی دوکان خۆشبەختانە لە شەش و نیو بۆ هەشت و نیو شیاوە بۆ خواردنەوە و زۆر باشە. خۆشبەختانە لێرە لە حەوت بۆ هەشت هەشت و لە 2 دەرەجە یانی ئاوەکە ئاوێکی سازگارە و pH ەکەی زۆر زۆر باشە. ئەمەش لە ڕێگەی ئەم جیهازەوە فەحسی pH ەکە ئەکەین لەگەڵ دەرەجەی حەرارە. ئیترەوە 30 سانیەک ئەوەستین ڕێژەی pH ەکەمان بۆ دەرەچێ. pH زۆر زەرورە بۆ ئاو لێرەدا. یارمەتی برادەرانی وێنەگر بە گوێی باشتر بتوانن دیمەنەکە وەربگرن سوپاست دەکەم. ئێستا pH ەکە چەنە؟ pH ەکە 7.72 دەرەجەی حەرارەش normal ە زۆر و ئاوێکی زۆر باشە. ئەمە پشکنینێک ئەمە پشکنینی pH ئەمەش dissolved oxygen ە ئۆکسجینی تواوەی ناو ئاو کە زۆر زەرورە لە ئاوا هەبێ بە نیسبەتی پێویست کە ئەڵێین بە نیسبەتی پێویست مەسەلەن لە شەشەوە تا هەشت تا نۆ حەدێکی باشە بۆ ئۆکسجینی تواوە لە ناو ئاوە بەڵێ ناو ئاوە ئەمەش کەمێک بینی بەم لاوە بەڵێ بەسەرچاو لە وێنەکانە دەرکەوێت سپاس دەکەم. ئەمەش dissolved oxygen ە چەندێکی تر پێمان نیسبەتەکەی وەڵا ئەمەش سی سانیە من چونکە ئیشم پێکردووە بەردەوامە ئیش بکە باشترە تقریبا سی سانیە بوەسین ئێستاوە 6.9 دەرەچێ یعنی زۆر زۆر باشە ئاوەکەی لێرە دەرکەوتووە بەڵێ ئەو بوو بە حەوت حەوت لە حەوتا دەرەچێ زۆر زۆر باشە 6.9 حەوت ئەنی خۆی normal ەکە چەنە؟ normal ەکەی لە شەشەوە تاوەکو هەشت تاوەکو نۆ ئاساییە ئیتر ئەم لە حەوتا بەم دەرەجەیە ئەگاتە ماڵان؟ بەڵێ بەم شێوەی ئەگاتە ماڵان ئەم ئاوە ئاوی دوای ئەوەی کە معالەجە کراوە بەڵێ ئەمەش لێڵیەکەیەتی turbidity کە زەرورە بە ئاو زەرورە بیتە ئەم بەرەوە بۆی برادەرانی وێنەگرتوانن باشتر وەریگرن. ئەمە بۆ ڕوونی و لێڵەکەی بەڵێ لێڵەکەی وەڵاوە پرسیارێکی لێ دروست کردم هەندێک جار ڕوویاوە بۆ نە ئاوی نیشتیمانی تۆزە ڕەنگەکەی تەڵخ بووە بەڵێ زۆر ڕوون نەبووە و هۆکارەکەی چی بووە؟ بەڵێ خۆی عادەتەن لە وەرزی زستان و پاییزە کە کاتێک باران ئەبارێ بە بەردەوام ئاوەکە زۆرە عەفوم بکەم ئەو ڕێژەی اینەکەیە ڕەنگەکەی کە تێک ئەچێ عادەتەن لە وەرزی زستان و پاییزە کە بارانێک زۆرە بارێ و یاخود سەیتەری ئاوەکەیش دەریاچەی دوکان لە دەست خۆمانا نییە لەم لاو لاوە دێ ئیتر کەیەت کەمێک لێڵە بێ لە ئەو منتیقی سەرو خۆیەوە کۆمەڵی پاشماوەی هین دێتێ دێ خاتن کاتی سەیرانگا و شت ئیتر تۆزێ ئاوەکە لێڵە بێ ئێمە ئەو کاتی کە لێڵە بێ زیاتر ACH ەکە بەکارێنین بۆی زیاتر ئێستا بەڵێ point شەش دەرچووە بەڵێ point شەش ئەمە تا پێنج normal ە زۆر normal ە تا پێنج احتیادە لەسەر و پێنجەوە شیاو نیە بۆ خواردنەوە فحوساتی کیمیاوی تا فەحسێک فەحسێک عادەتەن نسبەتەکەی کە بەرز دەرناچێ ئاساییە بەڵام کە بوو بە دووان و بەسیان ئەبێ ئەم ئاوە ئیلغا بکرێتەوە ناشێ بۆ خواردنەوە. کاک بەختیار باسی شەمعەی ئاوت کرد یانی حەزەکەم پرسیار لەسەر ئەو بابەتەش بکەم بەڕاستی کە ئەم شەمعانە کاتێک ئاو دابەشەکەن بۆ ئەو سیتیانی کە جەنابت باست کرد ئەنی ئاوەکەیان ئاوێکی تەندروست و خاوێنە یان میکانیزمی پاڵاوتنی ئاو لەم شەمعانە چۆنە؟ ئەو شەمعانەی کە هەمانە ئێمە چەند شەمعەیەکی بیری قوڵە کە ئامێری کلۆر و کلۆری لەسەرە و تاقیمەکرێ و ئاوەکە 100% شیاوی خواردنەوەیە و یاخود ئەو شەمعانەیە کە لەسەر هێڵی دوکانە وەکو هێڵی وەکو شەمعی شێرکوش کە ڕاستەوخۆ لەسەر سەرچنار و هێڵی دوکانە ئەمە ئەمانە بەڵێ 100% ئاوێکی پاکژە چۆن چۆنی هاوڵاتی لە ڕێی تۆڕی ئاو و ئاوەکەی پێگاویش بە هەمان شێوە ئەوەیە ئەو تانکەرانەی کە ئەو ئاوە گوازنەوانێ لۆگۆی تایبەتی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی پێوەیە ئەمانە تەنکەری مەدەنین لۆگۆی تایبەتی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی پێوەیە بەدەر لەوە بەدەر لەوە ئێمە لێ بەرپرس نین یعنی هەچ کەسێک هەچ برادەرانی خۆپاراستنی تەندروستی سلێمانی بە دەستخۆشیەوە دایمن وەکو لایەنێکی ڕقابی وان لەگەڵ ئێمە چاودێری پاکژی ئاوەکەن هەر تانکەرێ بزانین بە نایاسایی ئەگەر بێتە بەردەستمان یاخود لیژنەمان هەیە لیژنەی بەداداچوونی تەنکەرمان هەیە هەر تەنکەرێ بگرن ئەو لۆگەی پێو نەبێ هاتوچەیەکێکی نیشتەجێ بکات ڕاستەخۆ ئاگادارەکرێتەوانێ و و بە هەمان شێوە لیژنەکانی قایمقامیەت کە نوێنەرمان هەیە تایە ئاگادارەکرێن و لێپێچینەوەی یاسایی لەگەڵ ئەو خاوەن تەنکەرەیە ئەکرێ و بە هەمان شێوە بۆ هاوڵاتیش کە تووشی کەمی ئاوێکە بێ میوانداریەکە ئیشێکە نۆرە ئاوەکەی نییە لەو گەڕەکەیە کە بە تەنکەری مەدەنی ئاوە کرێ بامان شوێ بێ و لۆگۆی پێوە بێ شەمع ئێمە بەڵێ 100% ئاوێکی پاکژە بۆ مەرجەی ئەو لۆگۆی پێوە بێ ئاوی ئێمەیە ئەو لۆگۆیانی ئێوە ئەیدەن بە تەنکەرەکان بەڵێ بەڕێوەبەرایەتی ئێمە ترس لەوە نییە بۆ نمونە ئەم لۆگۆیە ساختە بکرێن کە لۆگۆی ئێمە تانکەرەکە سابتە چونکە چەند تەنکەرێکی مەحدودە ناویان تۆمارە لەو شەمعانات ناویان تۆمارە بە لیستێک هەم لە لای لیژنەکانی قایم قایمێت هەم لە لای خۆمان هەم لەو شوێنانەشی کە ئاو بارەکە شەمعەکانی ئێمە. ناویان هەیە ناسراون ئەمانە. بەڕاستی مەسولیەتێکی گەورەیە تۆ لۆگۆیەکت داوە بە تانکەرێک و بەڵام خوا نەخواستە بچێت لە شوێنێک ئاوێکی ناتەندروست بارکە بەڵێ ئێمە لیژنەکانی خۆمان قایم قامیەت ڕقابەی تیجاری ئاسایش بەڕاستی بەدواداچوونی بەردەوامان هەیە بۆ ئەو تانکەرانە. دیارە ئەم بەشەی کە من لێی وەستاوم بەشی کلۆرە. ئەم بوتڵانەی کە لە بەردەمی ئێمەیان هەموویان پڕن لە کلۆر و ئامادە کراون بۆی تێکەڵی ئەو ئاوە بکرێن تاوەکو ببێتە ئاوێکی پاکژ بۆ خواردنەوە شیاو بێ و بۆ بەکارهێنان شیاو بێ. لێرە لەگەڵ کاک هاوار قسە دەکەم کە سەرپەرشتی ئەم کارە دەکا بزانم ڕێژەی پێویست چەنە بۆی کە کلۆر بکرێتە ناو ئاوێکەوە تاوەکو بۆ خواردنەوە شیاو بێ. کاک هاوار سڵاو لێ بێت. ئەکرێ پێم بڵێی بزانم کاری ڕۆژانی ئێوە لەم بەشە چۆنە و ڕێژەی تێکردنی کلۆر بۆ نێو ئاوەکە چۆنە؟ بەڵێ بەخێر بێن دەستان خۆش بێ ئەم جۆرە بەرنامانە بەڕاستی گرنگە بۆ هاوڵاتیانی خۆمان کە بزانن کە ئەم ئاوەی ئەڕوا بۆ سلێمانی کە ئاوێکی شیاوە بۆ خواردنەوە هیچ ترسێکیان نەبێ بەڕاستی هەقە ئەوانیش ئاگادار بن دەست بە ئاوە بگرن کە بزانن بە چی شێوەیەک بە چی ئەرکێکی گران ئەم ئاوە ئەگاتە سلێمانی کە بە ناڕەحەتی ئەم بتڵە کلۆرانە دەرمان دەسەکەوێت بۆ ئەم ئیشە. بە زەحمەت دەستانەکەوێت. بەڵێ زۆر بە زەحمەت دەستەکەوێت ئەم بتڵانەش کە لێرە بەتاڵە بێ یان بینە دەرەوە پڕەکە خەینە شوێنی لە ڕێی ئەم قەپانەوە ئا لێرە ڕێژەکەی دیاریەکە لێرەوە ئەزانین کە ئەم بتڵە ئیتر بەرەو بەتاڵبوون ئەڕوا متابعەیەکەین ئەی بینە دەرەوە بتڵێکی بەتاڵە خەینە شوێنەکەی. بتڵێکی وا بەشی چەنێکە؟ بتڵێکی وا بەشی دوو ڕۆژ و دوو شەوەکە. ئیستا لەم کاتە گەرمی کردووە. ئەنی زیاتری ئەبێ ڕێژەی کلۆر تێکەن؟ بەڵێ ئەبێ ئێستا گەرمی کردووە ئیستا ئێمەش لەسەر بڕیاری بەڕێز تاقیگە کە پێمان ئەڵێ کلۆر زیاکە زیاکە زیاکردنەکەی مەسەلە ئەوان حەدێکیان هەیە تا یەک دەچێت لەو بەینا ئیسە بە منیان وت دوو کیلۆکەمان بۆ زیاو کرد دوو کیلۆم بۆ زیاو کرد ئیتر ئێمە بێ متابعە بکەین لێرە ئەم ئاوە بێ کلۆر نەبێت. کاک ئاوەر جگە لە کلۆر چی ترەکە لە نێو ئاوەکە؟ ئێمە بێجگە لە کلۆر بەشێکی ترمان هەیە لەو دیو ACH ی پێڵێن ئەو ئەکەینە ناو ئاوەکەوە لە ڕێی پەمپەوە ئەنێررێ بۆ clarifier ەکان بەڵێ. تەوزیع ئەبێ لەوێ ئەو بۆ ڕوون کردنەوەی ئاوەکەیە ئاوەکە ئەگەر لێڵ بێ ڕوونی ئەکاتەوە ئەو چەند مادەیەک هەیە پیس بێت دابەزێتە بنی ئاوەکە کارمەندێکی ترمان هەیە ئەو پیسەی کە دابەزیوە شوێنی هەیە ئەیکاتەوە و پاکیەکاتەوە ئەو مادەیە بۆ ئەو بەکاریە ئەمەشیان بۆ پاکردنەوەی ئاوەکە بۆ میکرۆ بۆ. یانی کاک هاوار ئەو process انەی کە لەم هێڵی دووی دوکان سلێمانی ئەنجام مەدرێ بۆ پاکردنەوەی ئاوەکە هەمویان process ی باشن و ئاوەکە 100% پاکەنەوە. ئاوەکە 100% پاکە و دڵنیابن هاوڵاتی خۆمان کە ئەم ئاوە زۆر زۆر شیاوە بۆ خواردنەوە هیچ کێشەیەکی ئەم کلۆرە زیانیشی نییە ینی بۆ تەندروستی؟ بەڵێ بەپێی ڕێژەیەک دایانێ کە زیانی نەبێت. بەڵێ. هیچ زیانێکی نەبێت بەپێی ڕێژە بۆمان دیاری کراوە لەو ڕێژەیە نابێت تێپەڕێ و نابێت کەمیش بێ. حەزەکەم پرسیاری کۆتاییم بۆ جەنابت لەسەر quality ئاوی نیشتیمانی بێ یانی قسە زۆر هەیە بەڕاستی ئێستا ئێمە لە سەروەختێکاین نازانم ناوی برێم چی ڕەنگەوە حکم بێ بەڵام ئەکسەرێتی خەڵک بەشێکی نیوە زیاتری پشت بە ئاوی کانزایی ئەبەستێ ئەویش لەبەرەوەی بەردەوام قسەیەکی باوە بۆ توانە وڵا ئاوەکە وایە ئاوەکە شیاو نیە بۆ خواردن نازانم ئەمە زیاتر ئەکەوێتە ناو چوارچێوەی کارەکەی جەناب ئاوی نیشتیمانی لە دۆخی ئێستایە لە ڕووی quality یەوە دروستە بێ گرفتە بۆ خواردنەوە؟ من وەکو لێپرسراوی دابەشکردن پێ بڵێم نەک وەکو موختەبەری خۆمان لەوانەیە کاک فەریدون ئەوە وەکو quality زۆر باشتر تەرکیزی بۆ کا بەڵام هەتا ئەم دەقەی قسە لەگەڵ جەنابتا ئەکەم ئێمە کارمەندانی دایرەی ئاو بە مدیری ئاو و بە مەسولی بەشەکانیشمان و بە خۆشمانەوە هەر ئاوی تەنکی سەربان ڕاستەوخۆ خۆینەوە ئای بەلوعە خۆینەوە لەبەرئەوەی تا ئەم دەقەیە هیچ ئاوێ بەر وەڵامی ئەو پرسیارەی تا ئیستا ئاوی تا ئیستا هیچ من پێت بڵێم لەو ئاوی پەرداخانە کارتۆنێک ئاو لە ماڵی ئێمە لەوانەیە دە ساڵ بمێنێتەوە کەس لێی نەخوات کەس لێی نەخوات. یانی بەو ڕادەیە متمانەت بە ئاوەکە هەیە؟ هەر پەرداخ و ئاوی خۆمان و تەرمۆزە و سەوەڵ و وەکو ئەوە وەکو جاران یانی ئەوەنە quality باشترە ئەتوانم بڵێم تا ئیسە من هیچ ئاوێک لە quality یا لە ئاوی سلێ ئاوی بەلوعە ئاوی نیشتیمانی بە پاکتر نازانم. ئەوەش کۆمەڵە فەحسی تریشمان هەیە بە titration ئەمە نیسبەتی جیهازەکان نیسبەتەکەی نیسبەتێکی کەم دەرەچێت بەڵێ ئەمە چوار titration مان هەیە لێرە total hardness لەگەڵ کالیسیۆم total alkalinity chloride. Total hardness و کالیسیۆم نمونەیە بکەین یا هەر بە شەفەی بۆتان باس بکەم ئاساییە. ئەگەر بە کورتی بۆمان بکەی سوپاس دەکەم ئەگەر کات زۆر نەخایەنێ. ئەم 50 مل وەرەگرینەوە. ئەمەیان بۆچی باشە؟ ئەمەیان total hardness و کالیسیۆم ئەگەر باسێکی بکەم. Hardness تا 500 شیاوە بۆ خواردنەوە. ئەگەر بێت و زیاتر بێ ئەڵێن ئەم ئاوە شیاو نیە بۆ خواردنەوە. لە ڕووی عیلمیەوە زەرەر ناگات بە جسم. بەڵام ئەگەر بێت و hardness بەرز بێ ئێستە ئێمە عادەتەن ئەوەی بەیانی کردوومانە ڕۆژانە دووجارێکین لە 200 بۆ 220 180 یانی ئاوەکە زۆر نۆرمەڵە hardness ەکەی زۆر زۆر باشە ئەگەر بێت و لەوە زیاتر دەرچێ تەمان مەسەلەن ئەوانەی کە خەتی ئاویان هەیە بۆری ئاسنە کلس دروست ئەکا. وە یاخود مادی پاک مادی پاکژکەرەوە زیاتر بەکارهێنێ ئەگەر کالسیۆم و hardness بەرز بێ ئەگەر بەرز بێ ئەگەر نا وەکو لە ڕووی عیلمیەوە بڵێ بە تەنها زەرەر بە جسم ئەگەیەنێ هیچ زەرەرێکی نیە بۆ جسم. فەرموو بۆمان بکە پشکنینەکە. 50 مل لە ئاوەکە وەرەگرین. بەڵێ. باشە لەگەڵ EDTA تەسیحی پێەکەین ئەمە دەلیلە Eriochrome Black T ە بە نسبەتێکی کەم. بەرزی بکەیتەوە بۆ کامێرەکان باشە Black T ەکەیە بەڵێ. Buffer ی دە بەکاردێنین pH دە بۆچی pH دە بەکاردێنین بۆی ئەو complex ەی کە دروست ئەبێ ئەو معقدە بۆ ئەوەی سابت ببێ ئێستا من لە ڕەنگەکەی ئەگۆڕێ بۆ ڕەنگێکی شین هەر کات و بوو بە ڕەنگی شین ئەو کاتە کە ڕەنگەکەی گۆڕا یەکسەر ئیتر ئەو کاتە بۆشی ینی شیاوە. ئەو کاتە ئیتر فەحسەکە نەتیجەی hardness ەکە ئەزانین چەنێ ئەمە دوو ppm لە buffer ی دە بەکاردێنین ئەوە دوو ppm بەڵێ. ئیتر تەسحیحی پێ ئەکەین لەگەڵ چیا لەگەڵ EDTA ئەسیلین دائم tetra acetic acid ئەمە جاری وایە تەسویرەکەی تۆ جاری وایە ئێمە خۆمان مارسین لە دووەکە حساب دەکەین بزانین تا چەنە ڕەنگەکەی ئەگۆڕێ. بەڵێ. هەچ کاتێ بوو بە شین ئەو کاتە اعتیادی ئاوەکە ئاوێکی ئەم مادەی تێکەی. بەڵێ EDTA ethylene diamine tetra acetic acid. سابێ ئەم ڕەنگە بگۆڕێ بۆ شین. بۆ شین بەڵێ. ها هێدی هێدی کاڵە بێتەوە. بەڵێ بەڵێ وردە وردە. چەنێکی ئەوێ تا بێ بە شین؟ بەڵێ نەمی زۆر بکەم ویستم دەقیق دەربچێ بۆ ئەوەی کە ئەوە گۆڕا بۆ شین وایە وانە؟ بەڵێ. ئەمە گۆڕا چەند حسابەکەین حەجمی EDTA ەکەی لە دووەوە تقریبا بۆ دە. بەڵێ. دە یعنی هەشت دەرچووە. هەشت زەربی 20 یەکەی معادلەیەکمان هەیە بۆ خۆمان 160 دەرچووە. Hardness ی ئەمە 160 دەرچووە. ئەمە تا 30 سانیا واسیەکە کە ڕێگەی نەگەڕایەوە بۆیە pH ی دەشمان بەکارهێنا بۆی ئەو complex ە ئەم معقدەمەی کە دەرئەچێ سابت بێ ئێستا سابت بووە تا 30 سانیا وەسیەکە هین بووی قەتێ دوو قەتی تر بەکارهێنین ڕێژەی hardness مان لە ئاوەکە بۆ دەرەچێ. وتی ڕێژەکە لە چەندا نۆرماڵە؟ لە تا 500 شیاوە بۆ خواردنەوە. لە سەروو 500 شیاو نییە بۆ خواردنەوە. ئاوی ئێرە 180 200 150 160 یانی لەمانەیا دەرەچێ بۆیە ئاوەکە ئاوێکی باشە ئەگەر بێت و یەکێک خەڵکێک بیەوێ فلتەر بۆ ئەم ئاوە بەکار بێنێ سوودی لێ نابینێ چونکە نسبەتی ئەملاحەکان وەکو باسم کرد سوودی خوێکان بۆ جسم ئیسفادەی نامێنێ ئەم hardness تۆ یەکەی بە 20 و 30 و 40 بە کەڵک نایە ئەمە لە range ی پێویست هەیە 180 دەرچوە 160 دەرچوە نسبەتەکەی پێویستە و پێویستی بە هیچ فلتەر و شت نیە ئاوەکە. لە کۆتایی بەرنامەی سۆراخدا دەمەوێت پێتان بڵێم بەڕاستی زۆر دڵخۆشم کە هاتم ئەم پرۆژە جوانەم بینی کە چەند بە زەحمەتیەکی زۆر چەند بە هیلاکیەکی زۆر ئەم ئاوە پاکژ دەکرێتەوە و پاک دەکرێتەوە تاوەکو بۆ خواردنەوە شیاو بێ و دواتر ڕەوانەی سلیمانی دەکرێت و هاوڵاتیانی ئەو شارە سوودی لێ وەردەگرن. بەڕاستی هەر کەسێک وەکو من بێتە ئێرە ئەو ئەرک و ماندووبوونە ببینێ دەبێ زۆر بە هەستیارییەوە مامەڵە لەگەڵ ئەم سامانە نیشتیمانیە جوانیە بکا کە ئاوە، کە دوای ئەم هەموو زەحمەتی هویلاکیە شایەن بەوە نیە تۆ لە ماڵەکەتدا جگە لە پێویستی خۆت بۆ بابەتێکی دیکە بە فیڕۆی بدەی. من هیوادارم کە لە دوای بینینی ئەم بەرنامەی و ئەو قۆناغانەی کە ئاوەکەی پیا پاکژ دەکرێتەوە هەر کەسێک کە پێشتر ئاوی بە فیڕۆ داوە یاخود ئاوی زیاد لە پێویست بەکارهێناوە جارێکی دیکە بڕیارەکەی بگۆڕێت و بە. دڵسۆزییەوە لەم سامانە نیشتیمانییە بڕوانێ. هیوادارم کە ئەم چەند مانگەی ماوە لە وەرزی هاوین و گەرما بە سەلامەت تێپەڕێ. ئەزانم کە لە هەندێک شوێن گیروگرفت و کەمی ئاوی نیشتیمانی هەیە بەس بەداخەوە بابەتەکە دوورە لە دەسەڵاتی مرۆڤ بەو پێی کە ئەمساڵ وشکەساڵی بۆ گۆڕانی کەش و هەواش هەبووە لە جیهاندا بەڵام ئەوەنی کە من گوێبیست بووم لە زاری بەرپرسانی بەڕێوەبەرایەتی ئاوی سلیمانیەوە هەت ئەوەندەی پێیان بکرێ ئەوەندەی بتوانن هەوڵەدەن کە کێشەی ئاو بۆ خەڵکی پارێزگای سلێمانی بەگشتی و بۆ مەرکەزی پارێزگای سلێمانی لە وەرزی گەرما و هاوینەدا دروست نەبێ ئێوەش هاوکار و هەماهەنگ بن وەکو پێشتر ئاماژەم پێدا تکایە با هەموومان پێکەوە بە گرنگیەوە سەیری ئەم سامانە نیشتیمانیە بکەین سۆراخ بەردەوام بەبێ لە بەرنامەکانی داهاتوو بۆ بابەتی گرنگ و هەستیارتر. هەر شاد بن.